أصحاب القرية دو بيغمبر هاتون خلق بروان بيناكا خوا يكي كي تري بو ناردون با... خلق برد اكا بياوي كي جواميري قارماني خوتاناسا هاتو ألي وجاء رجل من أقصى المدينة وجاء من أقصى المدينة رجل يسعى بحل دوان هاتو بابا خريقي قال يا قومي خذ مكانم اتبعوا المرسلون شو هن ام بيغمبران بكون امان بيغمبري دل خوار رواني كردون رين مايئي ما اكن بو تشاكا خواي رجل جل جلاله هو امش اميش هرشي خلقا نزانك وفعلا شهيد ينكر ام بياوا سێکی سادە بووە پیشەوەەر بووە داتااش بووە. ئەم پیاوەی ئێست لە قورآنا باسیی هاتووە لەبەر ئەو هەڵێستەی. ئەمە زۆر گرنگە کە تۆ جاریوا بەمەوقف گەویتە پیاوێک تاریخ شانازیت پێ ویەکە ئەنووسیتەوە خۆ ئەینسان هەموو عمرریاننوسرێتەوە مەواقیف و هەڵلوێستە مرددانەکانی دەنوسرێنەوە لەکوێ پاڵەوانانە هاتی ت دنگ لەکوێ کوڕانە هاتی تەمەدان ئەو ئەوەت ئەبێتە تابلۆی نمایشکرا و بۆ ئەوەی خەڵک بڵێن ئا ئەم پیاوە اینجا خەڵک بگەڕێن بە شوێنژیان تااکێب بووە و چی بووە؟ ئێستا خەڵگە گەڕێ ئەمە ناوی حەبیب بووە و داتااش بوو و خەڵکی ئەتاکێ بووە لە سوورییا و ئەمە جێگەی 5 دەرسوەرگتن بەڕاستی. چندین ده صلاة دار هبون لقل خواده جنقا ون ده صلاة ما هبوا نتيجة أصحاب الفيل أبرها يك سورة بناوي فيله وهاتوا أصلا خوي شاهستن بوا القرآن ناوي بهن رناوي نن راو سورتك أبرها ناوي راو فيل يعني أو هر شاهاني باسنية هر زور بشوكا آخر نقبتو ده صلاة تهبو بۆ وات لێ نەکرد ئەم دە سڵلاتەت بەختەوەری هەردوو دنیاات ببێ. مرۆڤ بۆ ئەبێ ئاوا لی تێک بچێلنی وێ ڕێدا. قڕیش، ئەو هەموو جایایی خوا و پێغمبی خوایان نەکرد سلامی خوا لەسەر پێغمبی ئازیز. نەتیجە چی بوو؟ سەرنجام هەمومانەزانین. ئەبوو لە هەب ناوی هاتووە ئەوی زۆر بەخراپە ئەوبووجهەهل لە سیرە و لە سونەتتا هەیە ئەویش هەر بە زۆر خراپە ئی تر ژیان نامی ئەوانی تر بەشێکی زۆریان بەسەری شەرمەزاریان داخستووە و هاتوۆنی ئسلام بوون بەشێکیان هەر بەو نەگوبەتە سوور بوون لەسەر خراپە ڕعن کردووە هەڵ هاتووان لە دوورە وڵات مردون و بەشی ککشیان کژراون لە ڕوووبەڕووبووونەوەکانە. أويك ما ماوة موقفي أو خلق مردية كدستي برأستيكا أنا وجرتوها كمبدئي بوها كحقي دوزي وتوا إتلينيكا راو وزي لينيناوها فرعون نمرور شداد قارون أمانة القرآن أبسيا يعني هات وسرنجاميان يعني